ئەە پەرزگە هەڵالش ساڵانەت ڤیددەمیدا بەرهەویتان ناکردن ژە بۆی پێشوازیکردن لە مازنترین جەژنوازدیان کو ئەوژی جەژنە جەمایە لێژبەر کارەساتم سەرێوان هاتین و ڕەوشانە هەرم پێدا دەرباز بیتن دەی ساڵداژی بە بریاە مێریێزدیان و جواتە روحانی مینە ساڵێن دەرباز بووی بریار هاتەدان چرێ ڕاستمێن ێ جەژنێ نەهێنە ساختکردن. پڕاستی ژی میر و مەسەروحانی دیسا قراردان کو ئەف جەژنە جەماژی ئەیدە هەرە مەزنە لالشە پتەگێڕۆ ئش بەر وەزعی دنیا ش بەر وەزعی کوردستان ش بەر وەزعی ئێزدیاش بەر و هێش چەند خەڵکی مێ دەستی دا ئەشدامای خەڵکی مە هەمووی ژی مەهاجەرە بلواخیبەت و چادرادا ش بەرێکێ ژی بتر ئیساڵژی نەکردن کو ئەم هیلیش خۆدێ بکەین ساڵا بێت بەرخۆشیە بێت پشتی هاتنە داشێ چەند ساڵاکن ڕێوەڕاستمێن جەژنە جەمایە هاتینە ڕاگرتن و یەک ژە سەدەمی ڕاگررتنێ ژی بۆ یەک ێوەدگەرە هێشتا زدەتری سهزار کچ و ژنین کوردێ نێزدی دەستێ چەکدارن داشێ دەمانە و چارە نەوێسێوان ژی نەیە دیارە. 1970 کەس دەستی تیرۆستەوێت ڕزگار بووین بتر 1970 کەسە هەتانەهێت ماین هەڵو بزاوێت مە دەیت بەردەوا من بۆ ڕزگارکە نایدی دیسان کووت نەگێرانە ڕێوەرسمێت و جەژنە جەمای ئەفساڵە بۆ هەندێک ئەگەرات بەگەڕێتەوە یەکشوان ئەگەرا ئەوە و ملەت ئێمە کوردێت ئێزدی و زۆربەی هەرە زۆراوان بێت خیفەتگە هادا ژین تەبار و دۆخێوان چی ئابووری چی دەرونی نەیخۆشە لەو ماشک و ئەفرێ ورسمانانە دیسان و ژمارەەکە زۆرشمان کوچ و ژنا هەتان هۆێت دەستی تیرۆستێت دا عزە بنوێ زڵ و زۆرداریدا جەژنە جەمایە و درێژترین جەژنەوەزدیانە یەک ژە جەژنێن هەرە پیرروز و کەفنار لە پەرزگە هەڵا لە شێت هێتەگیران و پتریا ئێزدیان لە سەرانسەری جیهانێ بەشداریا ڤێ جەژنێتکەن و ئەف جەژن بۆ دەمە هەفت ڕۆژ و هەفت شەوان بە چەندی وڵێ ڕەسمان بەردەوام دەبێت. ماسوود محەممەد کورسە 24 پەرزگە هەڵا لەش.